بەناوی خۆی گەورە خوێنکارانی خۆشەویستم کاتتان باش. دیارە ئەمڕۆ چوارشەممە هەشتی چوار دەست دەکەین بە خوێندنوانەکان بە شێوازی ئۆنلاین کە ئەمە یەکەم وانەیە بە شێوازی ئۆنلاین دەخوێندرێت لەوانەی وۆرد. بە پێستی دەزانم لەم وانەدا بۆتان باسی هەر یەکە لە کۆماندەکانی هێدەر و فوتەر بکەم لەناو بەرنامەی وۆردە. سەرتا پێش ئەوی کە باسی کردار عملەکە بکەم، پێویستە لەناو لاپەڕەیەکی بەرنامەی وۆردە ئێمە بزانین هێدەر دەکەوێتە کوێ و هەروە فوتەر دەکەوێتە کوێ. ئەگەر ئێمە سری کەم لاپەڕەی بەرنامەی وۆرد بکەین، سی دەکەین بەشی سەرەوەی هەیە، بەشی خوارەوەی هەیە لە ڕاست و لایچە. بەش سەرەوەی لاپەڕەیەکی وۆردە دەوترێت هێدەر و هەروە بەشی خوارەوەشی دەوترێت فوتەر. هیشیارێکە لە هێدەر و فوتەر چییە؟ هێدەر بۆن منە کۆمەڵێک ئیشیە، یەکێ لە وشانەوەیە کاتێک ئێمە نووسینێکی دیارێکراومان هەیە بمانەوێت ئەو نووسینە لە لاپەڕەکانی تردا بە شێوەیە ئۆتۆماتیکی دووبارە بێتەوانێ لەبری ئەوەی کە هەموو جارێ ئێمە ئەو نووسینە بنووسینەوانێ دێن نووسینەکە لە ناو هێدەردا دەنووسین، دواتر کە لاپەڕەیەکی تر دروست دەکەن دوای ئەو لاپەڕەیە ئەو نووسینە لە بەشی سەرەوە دووبارە دەبێتەوە. هەنگاوی عملیەکەی چۆنە؟ ئەگەر بمانەوێت بە شێوەیەکی پراکتیکی کۆماندی هێدەر لە بەرنامەی وۆردی 2016 باز بکەین، بە چەند ڕێگایەک دەکرێت. ڕێگایەکیان ئەوەیە کە ئێمە دەتوانین دەبڵ کلیک لەسەر بەشی سەرەوەی لاپەڕەکەمان بکەین، لەم بەشی سەرەوە کە دیارە واتە لە سەر ئەو نووسینەوە دەتوانین دەبڵ کلیک بکەین بەم شێوازە، دەبڵ کلیکی دەستی چەپ یان دەبڵ کلیکی لەمسی کۆمپیوتەرەکەت. ئەم بەشی سەرەوە چالاک دەبێت کە ئێستا ئەمە ئامادەی بۆ کە ئێمە نووسینی تێدا بنووسین. بۆ منەگەر من لێرەکانە نووسینێک بنووسم، بنووسم پەیمانگەی کۆمپیوتەری ڕوانیەی ناحکومی. ئەمن ئەو نووسینەم هەیە، تۆزە دەستکاری نووسینەکەش بکەین، ستایلەکەی بگۆڕین، ڕەنگی بکەین، هەروەها ببینین ناوەڕاست. نووسینێکی ئاوام نووسیوە لە بەشی سەرەوەی لاپەڕەکەم لە ناو هێدەر. وەکو باسم کرد کە کاتێک ئێمە نووسین دەنووسین بمانەوێ بینەوە ناو لاپەڕەکەمان و ئەوەی ئیش لەسەر ئەمانە بکەین، دەتوانین بە دوو ڕێگا ئێمە ئەو هێدەرەدا بخەینەوە. ڕێگایەکیان ئەوەیە کە ئێمە دەبڵ کلیک لەسەر ناوەڕاستی لاپەڕەکە بکەین، بەم شێواز دەبڵ کلیکی دەستی چەپ یان دەبڵ کلیکی لەمسەکە، ئێستا هێدەرەکە داخرایەوە. ڕێگای دووەم کەمە بمەوێ هێدەردا بخەموانێ کاتێک ئێمە هێدەر یان فوتەر دەهێنین یان دروستی دەکەین یان دەیکەین، ئەوانێ سێ دەکەین تابێک دروست دێ بە ناوی تابی دیزاین کە ئەمانە تایبەتن کە ئەم کۆماندانی لێرەکاندان تایبەتن بە ئیشکردن لە ناو هێدەر و فوتەر، تایبەتن بە ئیشکردن لە ناو هێدەر و فوتەر. دەتوانین بە کلیککردن لەسەر ئەم کلەوزە ئێرە، بە کلیککردن لەسەر ئەم کلەوزە ئێرە ئێمە ئەم هێدەری کە لێرەکان هەمانە دایبخەینەوانێ. ئەم شێوازە کلیک دەست چێپی لەسەر دەکەم، هێدەرەکەمان داخرایەوە. ئێستا بابزانین سوودی ئەم هێدەرە چیە. وەکو باسم کرد ئیشەکەی ئەوەیە کاتێک ئێمە دەچینە ناو لاپەڕەی دووەم، لاپەڕەی سێیەم، سی دەکەین ئەم هێدەرە دووبارە دەبێتە بۆ من. ئێستا با لاپەڕەکەم تۆز دۆر بخەمەوە، ئینتەر دەکەم بۆ ئەوەی بێمە لاپەڕەیەکی تر دروست بکەم بەم شێوازە. سی دەکەم ئەمە لاپەڕەی یەکەمە، ئەم بەشە ئەمش لاپەڕەی دووەمە، ئەم هێدەرە لە بەش سەر ئەو دووبارە بووتەوە. کاتێک ئێمە بمانە دەستکاری ئەم هێدەرە بکەین، پێویستە دوجار دەبڵ کلیک لەسەر بەشی سەرەوەی لاپەڕەکەمان بکەین. نووسینەکە بۆ من دەمێن ڕەنگی بگۆڕم. کاتێک ڕەنگی دەگۆڕم لە لاپەڕەکان درش بە هەمان شێوە گۆڕانکاری بەسەردا دەهان بۆن منە، ئەم شێوازە ستایلی نووسینەکە دەگۆڕێ. ئەمە بریتیە لە هێدەرێک کە بۆ خۆمان بەدەست بە ئارزوی خۆمان دروستی بکەین. هێدەریشمان هەیە کە بە ئامادەکراون بەرنامەی وۆرد بۆ خۆی بۆی ئامادەکردوین بۆی داناوین. سەرەتا دێن باسی ئەو دەکەین کە من بمەوێ ئەم هێدەرە لا بدەم. ئەنجا باسی هەنگاوی دووەم دەکەین کە چۆن ئێمە هێدەر بهێنین. ئەگەر بمانەوێت ئەم هێدەرە لا بدەین، دەتوانین بەم شێوازە لای بدەین. بچینە تابی ئینسێرت، ئەنجا لە تابی ئینسێرت گروپێکمان هەیە بە ناوی گروپی هێدەر و فوتەر. ئەم گروپەی خوارەوەمان هەیە، ئێمە ئیشمان لەسەر کۆماندی هێدەرە. پێشتر باسمان کردووە کاتێک هەر کۆماندێک لە تەنیشت خۆیەوە سامێک هەبوو، واتە ئەم کۆماندە لە ناو خۆیدا کۆمەڵە کشتیکەی تێدایە. من دەمەوێت هێدەرەکە لا بدەم، کلیک لەسەر سامەکە دەکەم. لە خواری خوارەوە
كوماندك من هي نسراوة ريموف هيدر اگر اما كليك لسر بكين ام هيدر يكوالا باش يسراوة همانا ام هيدر لا دا جد رجد بيتغا تاقيدة كينوا باش يويك براكتيكي دا سنسر كوماندك دا تلاخوالا ريموف هيدر اما هيدر كمان لا برد رقي دوام بوهناني هيدر بشيوي اما دكراو هر لتابي انسيرت ايراكانا تيجي لسر تا كوماند هيدر داكن سامكي اما انا كومالك هيدري اما دكراون كبرنامك بخوي اما دي كردون داتوانين موسكا من بينين خواروا بمشي وازا سيدكن كومالك ديزايني اما دكراو تيدا با كليك دل لسهر كامي كان بول من اما انا الضب جيرم كليك لسر داكام هيدريك بشويكي اوتوماتيكي بو سرزم لا طرقان كيما مانن دروز دبيت بو خولي نا خويدا تيكسك دان سلاوة دي كومنت تايتل بمشي وازا نسينك بارزي خمان بنسين اونلاين اگر بسيني لا طرق دوم سيدك انا مان نسين لا طرق دوم مش اللي هيدر دا دوبارا بوتو كمان دا كاين ناوتابي ديزاين كلا رقي هيدر فترة ودر دا كيويت زورن اما انا دواتر ان شاء الله باس دكين بشوي كي براكتيكي دين باسي كوماندي فوتريش دكين زانين فوتر بوتش بكارديت ولكن بيتي شوي سرتا بابين ام هيدر رش كينوا دشتواني بمشي واز هيدر كينا ما انا رقي دوغمي باك سبيس ولا سيركي بردك بان بصرينوا اتوان نقر اوا شي بو سلكت يبكين دواتر دوغمي باك سبيس لبدين رش دبيتو اجرنا اتواني همان هنقاو كان كيما لتابي انسر انزام ماندا انسر دواتر ريموف هيدر مبرقا جلالة سيد يان للتابي ديزاين سيدكين هيدر وفوتر مالير كان هيا كليك للسار هيدر دكين نسراوة ريموف هيدر ام هيدر رجدك اتواني بمعنى ام هيدر دابخي نستكراوة ومناتو من الريكان دا ايش بكم دا بيبيم دابل كليك للسار لعباركم بكم بمشي وعزا يستا هيدر كداخراوة بمشي وعزا هيدر مان نما اما كوماندي هيدر فوتر دا كيوتا شوي دا كيوتا خواروي لا برا فوتر شوي نيتيا زو جاري دتواني بلان شوي نجماري كجمارة دتواني تولى سروي لا برا دايبني لخوار دايبني بلان بزوري فوتر شوي نجماري شوي ناو نشاني او ناوي او كسي كابول من ايش ببرنامك دا كاتي تواني بشي كوت ماتي كاتي ديهني بوخوي بو اريكانا زياد دبت بلان اگر بوخو ما بمانه فوتر يك بارزي خو من دروز بكين هر وكو هيدر دتوانين لبشي خوار ولا برا كمان دبل كليك بكين اما رجايه كم يانا يان بمشي عازب منا دبل كليك دكم اما سيدكم ليره كانا اما فوتري لا بريه كما باشا اما شان لا بري دوم ما باش يسال ويتي هذا لك شي اللي غلط سالك بو كواتا اگر من بمي لا رجاي هيدر بكم بفوتر واتا فوتري شالك بكم لا باش يسال وي لا بريك لا برا كان دبل كليك دكم هم هيدر سالك دبي هم فوتر باسكي ملسر فوتيرا بون من اگر من ليرا نسنك بنسم اونلاين ستادينك امشي وعزا كاتك ديما فوتيري لا باري دوام سيدكم همان نسين لخواروا دوبارا بوتو اما بريتيا لا فوتير بلا مقر ايما فوتيري كاما دكراو بيهيني بون من اواني كبرنامي ورد بخي بو يميداناوا چونا مداد خمواني هنگاوی پراتیکی بمشه وازه ده چینه تابی انسرد داتر کماندی فوتر که ایمه لرکانه همانه ام کمانده مانه یه اتوانی کلیک لسر ام سامه بکین بمشه وازه کمالایک دیزاینی اما دکره همان هن همو یه اندرده کون که زیادر جماری لپره لخوده گرن بون من اگر من یکی لیم دیزاینه نه کلیک لسر بکم بون من ام دیزاینه کلیک لسر دکم سیده کم لخواره و لخواره و بون منا ناوکی خومیده و اما لکور های نایواتی لام ساین اینه ایره کانه که اکاونت که خوم داخل کردو اکاونت مایکروسوفت و هر و جماره لپرکشی بودانه این اما لپره جماره دو کبتی نستره و با لپره دوام به همه شد ناوکه هیا هم شیپه هیا هم دیزاینه و هر و جماره لپرکشی با ایما دانه که واتا اما بریتیه لحینا نفوتری که اما دکره لرگی برنامه لرگی تابی انسرت و به همان شیوه که معنی لایب دینه و لتابی دیزاین لتوانین یعنی لتوانین لتابی دیزاین را کنم سراغ فوتر ریموف فوتر یعنی لتابی انسرت
بل من تابع insert لتو إيركانا footer remove footer هر كامي كان ببراي مع سايا بوب تيو لايب دي اما remove footer من كرت footer اكا داخل ايو اما باسي شي كل بولا header و footer header و footer بوخان اشا كان زورا كا بتابتي header زور جرينجا و هروا footer اش كاتا جيما بول منا تن لابرا يك مان هيلنا و برنامي وورد بمعنى لابرا كان هيدر كان واتا تايتل كان جاواز بلا لاباري كتير وارو اجمارا كان جاواز بلا لاباري كتير اما بيسي با كوماني ترى كا اشاء الله اللوانا كان داتو دا هول دين باسي بكين هوا دارم سلطان ليبيني بي بهواي كاتيكي خوش سر كوتوبن خواتان لقا.